الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکان ئی بەرنامە شیرینە و ئێمە چەمێش گرچێوینە ڕۆشنێ کردنمێ یۆجە نعمەتە فرە گەورەکە ڕب العالمینی ئانە ئینسان تاوە تەعبیرەکەش بەر بڕ قسەکاش کەرۆ ئی کەلیماتێ سەر زوانی شەرەبەیە وەرانوەرەکێ چش گۆش ژوە نەگێرە. پەیام و شیرین و ئیسلامی هەمیشە گرکاتێ تەنها پانەیە بڵاو بیەنۆ کە تاوان ما یاون مژ یەکتری ئەمر کردەی بە خاسەی و نەهی کردەی جە خراپەی یۆنجە هەرمانە فرە گەورەکە ئینسانی ئیمانداری. بەعزە جارێ ئینسان ئەگەر نەتاوە قسەکاشکەرۆ ڕەنگە دڵش هەپرون بوو. یعقوب علیه السلام هەرچی باس و یوسفی کەرێ وەرانوەرەکی خاس حاڵیشا نەبێ چەنەش ئێڵ چێژ ماچوو فەرماوە وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن وهو كظيم وهو كظيم ئەنە غەمەکەش شارتە بێوە ئەنەج گرەوا بێ چەمەکەش کۆرێ بێ بێنێ دوور کەوتۆ چەنەشا وتولى عنهم لوا یاگەوەنە بە تەنیا وەرەدەم و خوا وێشەنە گرەوە و هاوارکەرۆ هاوارش کەر انما اشکو بثی و حزنی الی اللە چونکە ئینسان کاتێ کەلیماتێ بەر بڕۆنە بەڕاستی ئارامی پێ دڵی ژمێ ئارۆنە ئومەت و پێغەمبەری صلی الله علیه وسلم عالەمە نەگرت نەک تەنها غەززە و فەلەستین نەگرت دو عالەمینە ئومەتی ئیسلامینا ناڕەحەتی و زەحمەتینە یۆجە ناڕەحەتی و زەحمەتێ کاتی و ئانیەکامە ئانەکە قودسی موبارەک قودس کە بە نیسبەت و ئێمەی کوردۆ دوێ جار موبارەک قائیدێ ئێمە ڕزگار کردن و جارێ تر ئازادش کردن و دیلینە ئارۆنە هەجمێ وە فرە گەورە کافرێ دنیێ گر کۆ بیەنێ سەر و یاگێ موسوڵمانی ئەچێگەنە عەقیدە و وەلاء و بەڕائی بەرگن و وانای عەقیدەێ موهم نیە. ئانەی تەتبیقش موهیمە، ئانەی غەم دڵ و ئینسانی موسوڵمانی نە چن پەی موسوڵمانا سۆچۆ و پەی چن پەی موسوڵمانا ناڕەحەت بۆ. ئێمە خوای گەورە جە ئارۆنە وستێن مێش بوقعێوە و زەمینێوە کە تاومێ بە زوان هاوار کەرمێ پەی براکامە، پەی وەشەویسەکامە، پەی زاروڵە و ئیماندارا ونێوە کە تکۆ جیهانی ئیسلامی نە گر ئازارا دڵ و دەروون و ئێمە نە حەر یاگێوە بۆ بە هەر نامێوە بۆ چوێ کافری پەرتەوازێ کردێن مێ ئێمە ئیمانداریج ئیسلام فرە ئینا وەڵێ سیاسەتین سیاسەت حج نیە چێوێ کاتین ئارۆ ملۆ ساوێ مێ قیامەتە نە قەت پرسیارە و سیاسەت هەڵوە نەمەکریو بەڵام پرسیارە و دین هەڵوە نەکریو پرسیارە و ئیسلام هەڵوە نەکریو پرسیارە و براکا هەڵوە نەکریو. کەسێ وە بێ سەرە بنیۆ گۆش بە ئیهتیمام نەوە بە هەرمانەوە ئیماندارا ئینا خەسارەتمەندیە فرە گەورەن ئێمە گرد دو ئیماندارا پێوە یەک جەستە و یەک ڕۆحن مێ بەڕاستی ئارۆنە ئازارەکێ غەززەی دڵ و دەروون ئێمەش فرە ناڕەحەتی کردن گرد و کافرا کۆ بیەنێ گرتە ئید و جوولەکەی ناموبارەکی کەرە گر محاولە کەرا کۆمەڵە موسڵمانە سەر و زەمینی فەوتنە ئێمەشە تەفرەقە کارێ وستێنمێنێ ک کەمە کەمەی چەنە ما کوشا ئەوێ تەرێ ما تەماشە کەرمێ و قسێ مە کەرمێ وەرو ئانێ واجبەکە سەر و شانۆ ئێمە ئارۆنە دوعا کردێ پێ ئیماندارە یەک کە ئێمە فقه و ئیستیتاعەینە ئانە ئیستیتاعە ما هەن کە نزیکێن یەن مە چەنەشە دوێ تەئید کردەیشە یەرێ غەم واردەی پەنەشە ئی غەم واردەیە بەڕاستی ئینسانی ئیماندار بەین وێمانە مەجالیسەکانمانە باسەکامانە ئەشم ئی هاوارا کەرمێ ئانا هەر یۆ جە ئێمە ئاست وەشەنە یەعقوب ئاسا کۆر بۆنە ئەنە غەم و خەفەت کۆ کەرەوە مەجلیسەکێ ماگر مەجلیسی ئەشم دوعای با و سەڵەواتی با و دینداری با و هاوارێ با پێ لا خوای تا خوای گەورە دەروما کەرەوەنە پاسە مەزاندێ کافر فرە ئازا بۆ ئانە ئێمەی ئیماندارێن مێ لاوازێن مێ ئانا بە حەیاتش کافر هێز و تواناش نەبیەن وەرانوەر و ئومەتی ئیسلامین مەهما کان جەڕ و عەسکەرتاریەتۆ فرە و لایاوە و واچمێ تەوەف تەفەوقش کردە بۆ زیاتر بۆ جە ئێمە. لایەکا ڕۆحیەت و مەعنەویەتی ئیماندار فرە فرە بەرز بێ. ئێمە جەنگ و موئتەینە یەێ هزار کەسێ ماجە هاوەڵا پێغەمبەری صلی اللە علیە وسلم و ڕەفیقە جوانەکاش وەرانوەر و دوەسە هزار کەسا مردێ. خۆ ڕەنگە بە زوان و ئارۆی بە واسمێ مەکریۆ چی ویچانەوە مەبوو ئی موسڵمانە بلا ئی ناڕەحەتێ وەشەویسی کیاستێ زانێ وەرانوەرەکە پاسنن یەێ قائیدێچش نیەرە کوشیا. ئینە گر وەرە چەماشۆ بێنە و کەردیچ و فەرمانچ کرد و لوێچ وەرو ئانە ئێمە ئاست و عالەمی ئیسلامی ئومەتی ئیسلامینە بەڕاستی ئەشم غەمێوە گەورە دڵ و دەروون و ئێمەش داگیر کردە بۆ زوانێ جوانی چما بەیان و جوانیەکە ئیمانداراش کردێ بۆ خوای گەورە وێش بە ڕەحم وێش ئەچی زەمەنە بێکەسیەمانە ئومەتەکە و پێغەمبەری صلی اللە علیە وسلم بێکەس نەکەرۆ و زۆما وەسەر و قاچا وێما سیادە و قیادە و جیهانی ما پەنا عەتا کەرۆوە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمكم الله.